خۆشهاتنەوە بۆ لەگەڵ ڕووداوەکاندا. هەر بە ماوەیەکی کەم پاش تەقینەوەکەی ئەستانبول کە خەڵکی سیڤیل بوونە قوربانی، گەورە دەسەڵاتدارانی تورکیا تەنانەت بەر لەوەی لێکۆڵینەوە بەراییەکانیش هیچ ئەنجامێکی سەرەتاییان بڵاو کردبێتەوە دەستبەجێ پەنجەی تاوانیان بۆ هێزە کوردیەکانی سووریا ڕاکێشا بەو تەقینەوەیەش گوناباریان کردن. هاوکات کاربەدەستانی کوردیش جەخت دەکەنەوە لەوەی بە هیچ شێوەیەک پەیوەندیان بەو تەقینەوەیەوە نییە. هەرکەس و لایەنێک لە پشت ئەو کارانەوە بنجا لە ناویان لە دەرەوەی سنوورەکانی تورکیا بن دەستگیر دەکرێن و هاوکاتی دەستگیرکردنی تیرۆریستانی تر و دەگەڕێنرێنەوە بۆ تورکیا و ڕادەستی دادگا دەکرێن و بەرپرسیار دەکرێن بە هەموو کەسێک بزانن ئەمە تورکیای کۆن نییە. مطلقاً ئەم تۆهمەتە هەموویان رەت دەکەن. سەدەمی خۆشیش بەرگ و سلوک و شێوازێکی نێنما تجاری بەوی شەکلی تجاری چێ نەبوونە و نە چێ دبنجی دەدرێژایە ده ساڵادا جیهان تەواهیژی سلوک شەروانی ئێمە دەزانێ شەری مەلهەمبەری تەرۆرە داعشی و هەروەها ئێنوەکە وێناکێ و هەدەفگرتنە سیڤیلە ژ دەرڤی و تەیبەت ژ دەرڤی چەرچەڤەیە عەرضە باكوور و ڕۆژهەڵاتی سووری تجاریژی چێ نەبووە. تورکیا تا ئێستا دەیان کەسی بە گومانی ئەو تەقینەوەیە دەستگیر کردووە و بەرپرسی پۆلیسی ئەستەنبوڵیش دەڵێت توانراوە گومانباری بەرپرسیار لەو تەقینەوەیە دەستگیر بکرێت و دەشڵێت ناوی ئەحلام ئەلبەشیرە و ژنێکی سووریاییە و لە عەفرینەوە هاتووە. دکتۆر سیڤان سەعید پسپۆڕ و شیکەرەوەی سیاسی لە ڕێی سکایپەوە میوانی ئەم هەفتەیی لەگەڵ ڕووداوەکاندایە. دکتۆر سیڤان سەرەتا زۆر سوپاس و یەکەم پرسیاریشم ئەوەیە، ئایا هەتا ئێستا تورکیا توانیویەتی بەڵگەیەکی کۆنکریتی بخاتە بەردەست بەوەی کە کورد لە سووریادا گوناهبارن بەو تەقینەوەی ئەستەنبوڵ؟ بەڵێ، ڕۆژتان باش، بەیانی باش. سڵاو ڕێز بۆ بینەرانی خۆشەویست و بۆ خەباتکارانی دەنگی ئەمریکا. ڕاستی بەرسوی ئەو پرسیارە ئەتوانین بە دوو قسە بکەین. یەکێکیان ئەوەیە کە لە ناو خۆیە خەڵکێک کە تویتەر و فەیسبووک و هەموو هۆکارەکانی ڕاگەیاندنی لێگیراوە و ناچار کراوە تەنها یەک جۆر خیتابگوێ لێ بگرێویش کە خیتابی ڕەسمی دەوڵەتە و لە کاتێکدا ئەو دەوڵەتە ڕەنگە پێویستی بە هیچ بەڵگەیەک نەمێنێ بۆ ئەوەی کە دوژمنەکانی خۆی تاوانبار بکات. چەندین جار ڕووی داوە لە ماوەکانی پێشووشدا پێش ئەوەی کە تەقینەوەکانیش ڕوو بدەن، پێش ئەوەی کە هەر شتێک بوێرێک ڕوو بدا، خێرا متهەمەکە حازرە ئەویش کە تەفگەری ئازادی کوردستانە، ئیدی لە رووسیا لە سووریا بێت، لە باکوور بێت، بەخۆی یان لە عێراق بێت، یان لە هەر شوێنێکی دیکە بێت. بەڵام بەبارێکی دریانە جوابەکە چییە؟ ئایا کێ ئەتوانێ ئیقناع ببێ بەوەی کە ئێستا ئەو بەڵگانەی کە پیشان دەدرێن کە هەموو بەڵگەکان یەک عالیە و کارێکی مخابەراتیە، لەو باوەڕەیان هەم سەحنەی نێودەوڵەتی و هەم ئەو ناوەندانەی کە معنین بە شؤونی تورکیا مومکین نییە کە ئیقناع ببن بەو جۆرە لە بەڵگەهێنانەوە بۆ خێرا متهەمکردنی ئەو بوێرە. و ئەوەشی کە بە عەقڵ و بە منتیق ئێمە تەماشای بکەین، ئایا ئێستا لەو تەوقیتەدا بە هیچ شێوەیەک هیچ قازانجێکی تیان یە بۆ هیچ تەفگەرێکی کوردی چ لە ناوخۆی تورکیا چ لە دەرەوە؟ لەوەش مهمتر ڕاستی ئەو میتۆدەی کە ئەو تەقینەوەی پێکراوە بە هەموو شێوەیەک دوور بووە لە میتۆدی پێشووی چالاکیەکانی پارتی کرێکارانی کوردستان یان چالاکیەکانی قەسەدە لە ناوخۆی سووریادا، کە ئەویش بەوەیە هەر کارێک کە بکەن ئەوان خاوەندارەتی لێ دەکەن و خێرا تەبەنیکەن کە ئەوە ئێمە بووین. بۆ نمونە چەند ماوەیەکی کەم لەمەو پێش کە دوو لە چالاکوانانی پارتی کرێکاران هاتوونەتە ناو خاکی تورکیاەوە تەقینەوەیان کردووە و لە سەربازگەیەکە ئێوە دەزانن. باشە دکتۆر، ئەگەر یارمەتیم بێ لایەنی کوردی بە تایبەتی هێزە کوردیەکان لە سووریادا، ئەوان توانیویانە بەڵگەیەکی کۆنکریتی بخەنە بەردەست کۆمەڵگەی نێونەتەوەیی کە بێتاوانیان بسەلمێنێ؟ مشکلەکە ئەوەیە ئێستا ئێمە لە ڕۆژگارێکاین تۆ دەتوانی بە تەکنۆلۆژیا چەندین بەڵگە پیشان بدەیت. مەسەلەن دوێنێ بوویان پێرێ مکالەمەیەکی دەنگی لە مێتا لە واتسەپەوە مەسەلەن پەیاکراوە کە نوێنەری هەدەپەی شرنە قسەی لەگەڵ ئەو متهەمەدا کردووە. مەسەلەن نوێنەری مەهەپا ببوورێنی نوێنەری دەوڵەت. بەڵام ئەوەی کە ئەتوانین ئێمە لە پشتەوە تێبگەین کێ دەتوانێ مخاطەبی ئەو مەسەلەیە بێ؟ ئەگەر ناوەندە مخابراتیەکانی ئەمریکا و بەریتانیا ئەو شوێنانەیە، ئەوان باشتر دەزانن کە کێیە مەسەلەکە و دەتوانن
قصده اقناع اقناع يان بكا بو هيك او ايمن ابوين حكاكت انا توعني اقناع يان بكا او ايمن ابوين شو كخوان طبيعتي تقينا وكا ازان شلون طبيعتي او جوله شال اشيان ازانن بلا او هيك اسل انا اخوي تركيا دا هيا او حوليك تركيا دا يتي بو او روك لا جي 20 لبالي لاندونيزيا بتواني هندك دي سانوا عطفي امريكا رابكيش بو هيك ريغي بدري كدي سانوا عمليه كي عسكري بكال باكل سوريا بيج من انتخاباته چونك انتخاباتي مانجي حزيراني 2023 انتخابات زور حياتيه بو اكابا بو خوي وبو اردوغان بو خوي وبو دولتي قوليش چونك او راسيه امل بيسل برچاو بغرينا قال علي نظري شو تماشا بكين هميشه دولتي تركيا كارتيل ستيت بو كارتيلك اولاتي بريو بردو نغي كروغا استا اردوغان جورج لجوركان اسيري دولتي قولا وانا بلام سليمان سويلو كيس وزيري ناو خويا نوينري هدف مهابه لوي راستي نوينري الغانكونا نوينري غولغابوركان لوي بشويغ لشيوكان دولت باخشالي توانيتي اردوغان اسيري كومالك لو اجندا باش بكورتي اگر اوقات او بلای کوردا و بو ام انتخابات بتوان دي سنه جورګ لمفاوضات لګل هدف دروز کړ یو د زانن بو 8 ساله هدف روزانه بتهمه خلد سر کوا تیوریستن و بجدار لتیور دا که چی دو هفته لمو پیژه ما بینی من که اکاپچ ول لګل هدف دانشتو دکتور زور با کورتی زور با کورتی پیاملا برجواندی دولتی قول چیه لم تقینوه دا و کجا نامد آماجه پیدا که بلان بزور با کورتی تکایا بله وجود دولتی ترکیه باوشی و ایک ست ساله هیا لعدم بونی کردایا اگر اکاپا او روکا مفاوضات کی توزه واضح تر چون که ایسه هدف به استلا پاکا که به استلا لد سال مو پیش لانی کم لعالی انتخابات و لانی کم فاضل دینه اگه بیز نه هنده امیر کینگ میکا اگر اکاپا چه لگل هدف یا او که یعنی وجودی کرد وجودی کرد یکسر یعنی عدم دولتی ترک و دولتی قول برای او ممکنیه به او کن بويا لو باوريام مصلحتي دولتي فول اويا كان نهي ديسان فول من كيفيت الرجابة دقرمو دقرمو بولاد دكتور امريكا او هي زكاني تري هاو بيماناني نيو نتوي دج بداعش كومتشي لشكري مروي دابين دكان بو او هي زكورديانه سوريا كشري دجي تيرورستاني دولتي اسلامي دكان دو اي تخينا وكي اسطنبول دا صلاة داراني تركيا دز بجي كوت نغازن دكردن لامريكا او هاو كارياني دابيني دكا بو كرد لسوريا دا امريكان بيوك الچلين تازيه پرسنامەکەی بەڵۆزخانەی ئەمریکا ڕەتدەکەینەوە و نامانەوێت هاوپەیمانێتیمان لەگەڵ وڵاتێکدا کە لە ئەنجومەنی سیناتەکەی و پارە دەنێرێت بۆ ئەو ڕێکخراوانە و بۆ زۆنی تیرۆر لە کۆبانی بۆ ئەوانەی ئەمان ژێنتێکدانی ئاشتییە لە تورکیادا جا ئەمە ڕەوشێکی پڕ لە مشت و مڕە دکتۆر سیڤان وەکو جەنابیشت دەزانیت لەم ماوەیەی ڕابردوودا زۆر جار هەڵوێستە سیاسیەکانی تورکیا دژ بە ئاراستە ڕۆژاواییەکان بووە دژ بە هەڵوێستەکانی ناتۆ بووە تەنانەت لەگەڵ ئەمریکاشدا تەبان نەبووە بەڵام ئێستا لەم تەقینەوەیەدا لۆمەی ئەمریکا دەکات تورکیا چی دەوێت بەڵێ ئێستا تورکیا دەتوانێت نازێک بکا بەسەر ناتۆ هەمووییدا ئەوە تا زۆری هێناوە بۆ فینلەندا و بۆ سوید کە زیاتر تەنازول بکەن بۆ داواکانی تورکیا ئێستا لەبەرەوەی کە ئێران درۆن دەفرۆشێ بە روسیا لە دژی اوکراین کە ئەوە ئیدی بۆ خۆی جۆرێکە لە بەرزبوونەوەی بەڵانسی کریدتی تورکیا لەوێ لە ناودەوەندەدا کە دەستی لێبەر نەدرێ ئەویش نەچێتە پاڵ روسیا لەو شەڕە زۆر جددیایا کە ئێستا هەیە و بەرۆکی ئەوروپای گرتووە زیاتر لە ئەمریکاش ئەمە وای کردووە کە تورکیا ئێستا ئەوە بە هەل بزانێ بۆ ئەوەی کە دیسانەوە بازارێک بکا لەسەر ئەمریکا وەکو ئەوەی کە لە زمانی ترەمپا کردی کە هیچ نەبێ ئەو مساعداتانەی کە بۆ قەسەدە ئەچێەوە هەتا ئێستاش لە بودجە هەموو ساڵێک نوێ دەکرێتەوە هیچ نەبێ ئەوە بمەکێنرێت ئەوەیەشەکە لەو هۆیانەی کەشێوەیە و ئەم تەقینەوەی تریشی بەدوا دابێ هەتا حوزەیران بۆ سێچوار ئامانج کە یەکێکیان ئامانج ئەوەیە کە مساعداتی دەولی بۆ قەسەدە بوەستێنرێت بۆ ئەوەی ئەو دڵنیاییە کە بەناوی بەڵێ دکتۆر ئەخشینەتەوەی تورکیاوە دەوڵەتی تورکیا داوایەکە تۆزە زیاتر هەنگاوێک لانی کەم بچێتە پێش بەڵێ دکتۆر سیڤان سوپاس و پێزانینم بۆ بەشداریت لەگەڵ ڕووداوەکانی ئەمڕۆماندا زۆر سوپاس دەکەم البته عزیزانم سپاسی به پایان بو ایوی عزیز و تا هفته آینده و لگر رو داوی چینویده رز و خوشویستی بلند صالح پسند
بفرمون.